سفرنو ناوی فیلمێکی سینەمایی کوردیە تازە بەرهەمێنراوە هەموو کارێکی تەواو بووە ئامادەیە بۆ نیشاندان سفرنو 93 خولەکە باسی باندێگەکە گورچی لەو ئەندامی لەشی مرۆڤ دەرەهێنن ئایفرۆشن بەختیار فەتاح دایرێکتەر و بەرهەمێنەری فیلمەکەیە تۆڕی میدیایی ڕووداوی سپۆنسەری میدیاییەتی ئەم فیلمە کوردیە هەموو کاری وێنەگرتن کاست و مۆنتاژکردنی لە کوردستان بووە سەرەکی ترین ئەکتەرەکانی فیلمی سفرنۆ شوان عەتووف ماهر حەسەن چریکە عەبەڕەش ژاڵە ڕەسوول و هەندێکی دیکەن ترەیلەرەکەی ئەمە یەکە ئێستا لە ڕووداو بۆ یەکەمین جار بڵاوە بێتەوە دکتۆر لە دوێنێەوە تەلەبەیەکەون بۆ نەگەڕاوی من بەسفەتی تۆمە مۆسایانی وتم بزانم ئاگەدان جام جەماعەت نایەت بکەین چۆن بەڕاستی ئەمە تاوانێکی زۆر زۆر گەورەیە جوانی و کارە ئەکەن زۆر شارە